ئێستا کە زیانی 50 وەرەقەم زیاتر لێکەتیە لەگەر ڕمبەکە هات و بۆڕەکات بەس سارەک کەوتم ژات تەقی کوانم کرد و لێکوان ڕام کرد ئەدی بەنزیخانەکە غەڵەتی نەبیتن بەنزیخان لۆ دەقی بە خۆم باشم بەس ئەو سیارەکەشم ڕزقی مارم دارمەس ئەو سیارەیە. بینەرانی پایتەخت میدیا لە هەر کوێیەکەن سڵاوتان لێ بێت لە کاردانەوە و کاریگەری ئاگری بەنزینخانەکەی شاری هەولێر ئۆتۆمبیلێکی تاکسی مۆدێل نوێی مۆدێل بەرز بەم شێوەیە وێران بووە ئەمە کە دەیبینن بۆڕیەکە بەهۆی ئەوەی لە نێو بەنزینخانەکە لە کاتی ئاگرەکە تەقینەوە ڕوویداوە ئەم بۆڕیە بەرز بووەتەوە هاتووە چەند کیلۆمەترێک دوورتر بەر ئەم ئۆتۆمبێلە کەوتەمە ئۆتۆمبێلی کاسبکارێکی شاری هەولێرە کە بەم شێوەیە جامەکەی شکاوە و بۆنیتەکەی وێران بووە و هاوکات بۆڕیەکە کەوتووەتە سەری. من لە ئێستادا خاوەنی ئەم ئۆتۆمبێلەم لەگەڵە کە بەهۆی ئەوەی لە ڕووداوی بەنزین ئاگری بەنزینخانەکەی شاری هەولێر وێران بووە دەمەوێت گفتوگۆ لەگەڵ خۆیدا بکەم بزانم ڕووداوەکە چۆن بووە. کاک بەشدار سڵاوت لێ بێ بفەرموو بۆ ئێرە بەهیوام بفەرموو ئێرە بەهیوام خوای گەورە قەرەبووتان بکاتەوە. قسەتان چییە ئەم ڕووداوە چۆن؟ وەڵاهی ئەمن ئەلێرە دەهاتم لەو جادەی لە کاتی تەقینەوەکەی ئەو بۆڕیە هاتە خوارێ بۆ سیارەکەم کەت و داوا لە حکومەت دەکەم قەرەبووم بکاتەوە و سیارەکەشم وا نوێ و 25 و ئەی چ برێم نازانم. ڕووداوەکە چۆن بوو تۆ چیت دەکرد لێرە چۆن ئەم بۆڕیە هات بەر لەسەر جادە دەڕۆیشتم لە جادەکە دەهاتم لە جادەکە لەگەر ڕمبەکە هات و بۆڕەکات بەس سارە کەوتم ژات تەقی کوانم کرد و لێکوان ڕام گرت. چیت بینی لێرە ئاگرەکەت بینی ئەمەت بینی چۆن بوو؟ وەڵی ئاگرەکە ئاگرەکی بەرز بوو ئێ ئەمەش خۆن ڕناگرین و لە کاتەکی ئاگرەکە دیسان تەقیەوە دووبارە تەقیەوە بەنزیخانەکە کە دووبارە تەقیەوە و ئەو بۆڕی هاتە خواریە و بەنزیخانەی ئی غازە نازانم هی چیە بە سەیارەکەم کەتیەوە. ئەمە ئەگەر قەبارەی زیانەکەی بکەین چۆن تۆ چەندی بە چەند دەیخەمڵێنی؟ بە قوڕان ئەو زۆر برێم بە چەندە نازانم ئێستا ئەشیای وانە گرانە ئێ سەیارەکەم سەبقیشی گرتیە. ماوەی چەندە ئەم ئۆتۆمبێلت کڕیوە؟ تقریبا هەم مانگ و نیوەک دەبی کڕی. واتە مانگ و نیوێکە کڕیوتەوە ئێستاش ئاوای لێ هاتووە. ئێستاش ئاوهای لێ هاتووە چاوەڕێ یانی چاوەڕێ عومری خوای دەکەن یانی بەڕاستی تا زەرەرکی زۆرمان کرد یعنی داوا دەکەین قەرەبوومان بکەنەوە. داواکاریەکەت ئاراستەی چییە؟ ئاراستەی بەنزیخانەی دەکەم ئەدی بەنزیخانەکە غەڵەتی نەبیتن بەنزیخان لۆ دەقی یعنی هۆکارەکەی چێ تەقینەکەی چی ئەگەر کارەبایی بی شۆتی کارەبایی بی کێشەمان نییە بەس ئێستاکەش نازانم برێم ئیهمالی نەفەرەکانە یعنی نازانم برێم ئیشەکە هیچیە. تۆ سەیری کامێرەکە کە وەرە ئێرە پێم بڵێ بزانم تاکو ئێستا هیچ کەسێک هاتووەتە دەنگ بۆ ئەوەی کەس نەهاتووە هاوکاریت بکات؟ کەس نەهاتووە هیچ کەس کەسێک نەهاتووە قسەی ئێستا لەگەڵ دەبێ بڵێن نەکردی؟ لزنە لە ژۆرێ بزانێن چتان لۆ دەکاتن قەرەبووتان لۆ بکەن ئەو کەس نازانم تەلەفۆنیشی بۆ نەکردی؟ کەس تەلەفۆنیشی بۆ نەکردی. ئەها ڕووداوەکە کاتژمێر چەند بوو؟ قورعان لە کاتژمێرەکەی برێم چەند سعات تقریبا برێم چەند ئێستا نازانم کاتەکەی چەند بوو بەخوای دەوری سعات نازم چەند بوو سعاتێک پێش ئێستا بوو بۆ سعات بە سعات کاتژمێر 8 8 هەر ئەوەندە هەر ئەو تەقینەوە ڕوویدا لە نێو بەنزینخانەکە تەقی تەقینەوە بەس ڕم ئەمە ڕمبەکەمان جێ لێ بوو ئەم لە زادە دەڕۆیشت یعنی بۆڕیە هیچ چیە چی دەکرد لە نێو بەنزینخانەکە ئەو بۆڕیە هی غازە هی بەنزیخانەی غازە نازانم هیچ چی بەنزیخانەیە بەنزینی پێدا دێ غازی پێدا دێ نازانم چ پێدا ئی نازانم هیچ چیە بۆڕێک بە زۆر بۆڕێکەوە بە خۆتان دەبینن وا سوتایی ئاگرە و هی بەنزیخانەیە خۆ بۆڕم لە چێ هینایەوە نییە؟ ئەرێ وەڵا جامی ئۆتۆمبیلەکەت و بۆنیتەکە بۆنیتەکە و سەقیشی گرتیە دەتوانیت نیشان بدەیت؟ کوێی دیکەی گرتووە؟ ئەو دینگەی ئێرەی گرتووە. ئەمە دینگەی سیارەکەی گرتووە لەگەر دەرکەی. بۆنیتەکە ئێرەشی ئەگەر هاوکارم لەگەڵم بێت ئەمەش دەرگای ئۆتۆمبیلەکەیە کە بەم شێوەیە ئەو ینی وێران بووە. ئەرێ وەڵا. خۆت سەلامەتی؟ لەخوای بە زیاد بی لەخوای بە زیاد بە خۆم باشم بەس ئەو سیارەکەشم ڕزقی مارم دارمەس ئەو سیارەیە ئێوە نیە مش یعنی داوا دەکەم لە بەرپرسان تاویزم بکەنەوە بەڕاستی داوا لە جەم ئەوەی بەنزیخانەش دەکەم ینی بەڕاستی ئێستا منش گوناعم نییە ئەویش گوناعی نییە بەس بکەن ئیشەکەەوە هاتیە بۆ نییە ئەرێ باش هیچ پامێکی تێ قسەیەکی دیکە تێ پامەوەی چی من سکاڵە دەکەم لەسەر بەنزیخانەکە سکاڵیان لەسەر تۆمار بەڵێ سکاڵیان لەسەر تۆمار دەکەم سیارەکەم عەدوم بۆ کاک. ئێستا کە زیانی 50 وەرەقەم زیاتر لێکەتیە. 50 وەرەقە زەرەرە؟ زەرەرم زیاتریش، مەگە مەگە زیاتریش نەبێت، چونکە سیارەکەم دینگەکەی گرتێ، شانی گرتێ. ئەمە مەترسیدارە بۆ سەر ئۆتۆمبێلەکەت بۆ بەرێ تەبعا دیکو. دەست خۆش. چاوەکەمی. بینەرانی پایتەخت میدیا، ئەوەی کە گوێویستی بوون گوتەی هاوڵاتیەک بوو لە شاری هەولێر ناوی بەشدارە. ئەمە ئۆتۆمبیلەکەیتی وەک خۆی باسی لێوە دەکاتن، تازە ئەم ئۆتۆمبیلەی کڕیوە، بەڵام بەهۆی ئەوەی کە لە بەیانی ئەمڕۆ لە بەنزینخانەیەک لێرە لەم نزیکە چەند کیلۆمەترێک لەم دوورە بەنزینخانەکە گڕی گرت و ئاگرێکی گەورەی لێ هەڵساوە، بەهۆی زۆری ڕێژەی ئاگرەکە تەقینەوە ڕوویدا، بۆڕیەک لەنێو ئۆتۆم بەنزینخانەکە دەرچووە لە کاتی ئاگرەکە، لە کاتی تەقینەوەکە بەر ئۆتۆمبیلەکەی کەوت. ئۆتۆمبیلەکەی تەواو مۆدێل بەرزە و بۆنیتەکەی ئەم جامی ئۆتۆمبیلەکە، میشانی ئۆتۆمبیلەکە و دەرگایەکیشی بە تەواویتی وێران بە و باس لەوە دەکاتن کە قەبارەی زیانەکەی زیاترە لە 50 وەرەقە، 50 گەڵا. و هاوکات باس لەوەش دەکاتن کە ئەو بەنیازە سکاڵا لەسەرم بەنزیخانەیە تۆمار بکات، بەڵکو لە داهاتوو قەبارەی زیانەکەی یاخود بڵێم زیانەکەی بۆ قەرەبوو بکەنەوە.